دیار بوو دادگایکردنی گیراوانی بادینان ئەوڕۆکە کاتی دادگایکردنەکەی بوو، بەڵام ئەمڕۆ کە هاتینە دادگا دیار بوو لەیەک لە ئەندامانی دادگای تاوانی دووی هەولێر لە مۆڵەت بوو. ئەندامی یەدەگی دادگای تاوانی دووی هەولێریش بەهۆی ئەوەی کەوا هیچ ئاگداری ئەو کەیسە نیە، ئەو کەیسە هیچ وردبینێکی سە نەکردیا، داوای لە سەرۆکی دادگا کرد کەوا مۆڵەت پێ بدات دادگا دوا بخرێت تاوەکو وردبینی بکاتن و لە پەڕاوەکە ئاگدار بیتن. بۆیە دادگا دواخرا و بەڵام کاتەکەی تەحدید نەکرا لە بۆکەی و ئێمە وەک خۆمان داوامان کرد کەوا لە ڕۆژی 12 مانجیش هەم دادگایکردنەکەیە لە کەیسی بادینان بە یەکەوە دادگایکردنەکە بکرێت، بەڵام دادگاش داوای ئەوەی کردکەوە لە کاتێشتر ڕۆژی دادگایکردنەکە دیاری دەکرێتن. بەڵام ئەوانەی کە لە ئەوڕۆکە ناو هۆڵی دادگا کە داوایان کردکەوە پارێزەرەکان کە پارێزەریان نایە بەشێکیان گوتیان ئەگەر بێ سەیری وێنەکانی پێشگیریان بکەین لەگەر ئەوڕۆی ناو دادگا ئەوە دەزانین بۆچی ئەوان ڕەتی پارێزەریان کردووە ناو دادگایکردنەکە. لە ڕووی جەستەیەوە تەواو لاواز بوون، بە هەموو شێوەیەک گۆڕانکاری بەسەر جەستەیان و بەسەر شێویانەوە هاتبوو. ئیتر دیارە لە کاتی دادگایکردنیش کە هێزێکی عەسکەری لە ناو ژووری دادگا بیتن، حتمما ئەو کەسەی کەوا لەوێ قسە دەکاتن ئەو هێزە ئاگدارە سەر چناڵێ، بۆیە لەوانەیە لە بە سەلامەتی خۆیان نەیانتوانی پارێزەری بکەن و ڕەتی پارێزەریان کردەوە. لەلایەن دەستەی سەرۆکایەتی دادگا بە ڕێکوپێکی بەڕێوە دەچی، بەس چییە زەختێکی زۆری هێزە ئەمنیەکان لە ناو هۆڵی دادگا ئەوان هەبوو، لە ناو هۆڵی دادگا لە مەمەڕەکان، یعنی باوەڕ کرد لەشکرێکیان هینابوو لە چەکدار. لە ئەو متهمانە کە هینابیان دەرکەوت فشاریان زۆر لەسەر دوانیان وتیان ئێمە پارێزەرمان ناوێ. پرسیار لە هەموو کەسێکی دەکەم متهمەک هەیە لە ناو قەفەزی بیتن، لە ناو قەفەسی بی بەرێ من محامیم ناوێ. دیار بوو زەختی زۆر لەسەر کرابوو، یعنی دەموچاوی تێک چوو بوو.